بۆ ئێستا کەس باسی دواکەوتنی موچە ناکات. بۆچی ئێستا بەناو ئەندام پەرلەمانتار و چالاکوانەکان دەنگیان نییە؟ لە ماوەی کابینەکانی تردا و تەنانەت لەم کابینەیەشدا هەر کاتێک موچە دوا بکەوتایە، یەکسەر هەرچی بەناو ئۆپۆزیسیۆن و پەرلەمانتار و چالاکوانە دەهاتنە قسە و دەیان گوت حکوومەت موچەی فەرمانبەران دەخوات و نەوت دەفرۆشێت و پارەی لەبەردەستە بەڵام موچە نادات. پێشتر یان ڕوونتر ئەو کاتەی هەرێم خۆی نەوتی دەفرۆشت. هەر کاتێک موچە دوا بکەوتایە سەرکردە و پەرلەمانتارانی ئۆپۆزیسیۆن، هەندێک جاریش ئەوانەی کە لە کابینەی حکوومەت خۆیان بە شەریک دەزانی، تەنها لە دەستکەوتەکاندا وەک یەکێتی و گۆڕان با بیانووی دواکەوتنی موچە و بەرگریکردن لە قوتی خەڵک خۆیان گرژ دەکرد و هەرچی میدیا بوو بە سێبەر و بە فەرمیشەوە 1001 قسەی ناڕەوایان دەدایە پاڵ حکوومەت، هەوڵیان دەدا باوەڕ بە خەڵک بێنن کە بەبێ هۆ موچە دوا دەفرێت. بەڵام ئێستا کە موچە کەوتۆتە لای حکوومەتی عێراقی و هیچ مانگێک هێندەی ئەم دوو مانگەی ڕابردوو موچە دوا نەکەوتووە. ئێستا نەوت ڕادەسی بەغداد کراوە و هیچ کام لەو ڕەخنەگرانە دەنگیان لێوە نایەت. بە تایبەت لایەنی ئۆپۆزیسیۆنی کە ڕادەستکردنی نەوتیان بۆ بەغداد کردبووە دەستکەوت بۆ خۆیان. بەڵام لە ئێستادا نەدەنگ دەکەن و نەفشار دەخەنە سەر حکوومەتی بەغداد بۆ موچەی فەرمانبەرانی هەرێم. ئەمە لە کاتێکدایە کە پرۆژە یاسای بوجە و لە نێویشیاندا موچەی فەرمانبەران پەسەند کراوە و لە ڕۆژنامەی واقعیش بڵاو کرایەوە. بەڵام هیچ کام لە پەرلەمانتار و ڕەخنەگرەکانمان دەنگیان لێوە نایەت. لە کاتێکدا هەموویان شەڕیان بوو لەسەر گەڕانەوەی موچەی فەرمانبەران بۆ بەغداد و هەروەها هەمووشێن شەڕیان بوو دەیانوت ئێمە بوو نەوتمان گەڕاندەوە بۆ بەغداد لە پێناو هاوڵاتیان و فەرمانبەراندا. هیچ یەک لەو بەناو سیاسی و پەرلەمانتار و میدیاکارانەی کە هەمیشە ساز و ئامادە بوون بۆ پەلاماردانی حکوومەتی هەرێم ئێستا لەبارەی دواکەوتنی موچە ئامادەنی سووکە ڕەخنەیەکیش ئاڕاستی بەغداد بکەن. ئەگەرچی حکوومەتی هەرێم لە ماوەی دوو کابینەی ڕابردوو و ئەم کابینەیەش بەشخوراوترینیان فەرمانبەران و موچەخۆران بوون، دەکرا شەفافێتی داهات و فرۆشتنی نەوت بکرایەتە بناغی پتە بۆ ئابووری هەرێم دوای 32 ساڵ لەسەر بەخۆی هەرێم. نەبوونی پرۆژە یاسای بوجە هێندەی دیکە ناڕوونی لە ڕەفتاری حکوومەتی هەرێم بەرامبەر داهاتی گشتی زیاد کرد. بەڵام هێشتا بەغداد ئەو خەونە گەورەیان نەبوو کە هەمووان ئاواتیان پێدەخواست. دەشێت لە هەر دەقەیەک بێت بەغدا پەڵ بە هەرێم بگرێت و بیخاتە تەنگەژەوە.